ئەم کاتەتان باش. پرۆسەی هەڵبژاردنی پەرلەمانی عێراق بابەتی ستراتیجی ئەمشەومانە. دوای نزیکەی دوو مانگ لە هەڵبژاردن و نزیکەی هەفتەیەک لە بڵاوکردنەوەی ناوی براوەکان بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق، دەبێت چ جۆرە هاوپەیمانییەک لایەن و کوتلە براوەکان بۆ حکومەت دروستکردن کۆبکاتەوە؟ ئایا لایەنە ناڕازیەکان دەتوانن گرفت و کۆسپ لەبەردەم پرۆسەی دیموکراتی لە عێراق دروست بکەن؟ عێراق گیرۆدەی چەندین کێشەی مەزهەبی و نەتەوەیی و میلیشیاییە کە تا دێت هەماهەنگی قوڕستر دەبێت و ئاستەنگی گەورەی بۆ دروست دەکرێت. ئەم قۆناغە تێدەپەڕێت و کام لایەن پشکی شێری بۆ پێکهێنانی حکومەت بەردەکەوێت؟ ئەم تەوەرانە گفتوگۆی ئەمشەومان دەبن لەگەڵ بەڕێزان دکتۆر محەممەد کەحلاوی لە بەغداوە لەگەڵم دەبێت، هەروەها بەڕێز دانە جەزا ئەندامی خولی پێشووی پەرلەمانی عێراق لە سلێمانیەوە لەگەڵم دەبن. سەرەتا لە جەنابتەوە دەست پێ دەکەم دکتۆر محەممەد کەحلاوی، سوپاس کە لەگەڵمانی ئەمشەو لە بەغداوە. پرۆسەی پێکهێنانی حکومەت لە چ ئاستێکدایە ئێستا لە عێراقدا بە تایبەتی لە نێوان لایەنە براوەکانی هەڵبژاردن؟ بەناوی خودای گەورە و میهرەبان سڵاو لە جەنابت و لە بینەرانی کەناڵی کوردستان 24 هەروەها بۆ هەموو کارمەندەکانی و بۆ ئێوەی بەڕێز بەڕێزم ئێمە دەزانین کە لە چەند لەم چەند ڕۆژەدا چەند دیدارێک لە نێوان چوارچێوەی هەماهەنگی و مقتەدا سەدر هەبوو، هەروەها چەند لێکتێگەیشتنێک لە نێوانیان هاتنە ئاراوە بۆ دەربازکردنی عێراق لەم دۆخە و هەروەها کاتێک لێکتێگەیشت لە نێوان کوتلە سیاسیەکان هەبوو هەروەها لێکتێگەیشتن لە نێوان کوتلە کوردیەکانی و کوتلە سنیەکان هەبوو. هاوکات حاڵەتێکی لێکتێگەیشتن بۆ بنیاتنانەوە لە ئارادا هەبوو بە شێوازێکی نوێ بۆ دیاریکردنی داهاتووی عێراق، هەروەها ڕێککەوتنێکیش هەبوو بۆ ئەوەی لە داهاتوودا چەند دیدارێکی دیکەش هەبێت لەگەڵ سەید موقتەدا سەدر، بەڵام دواخرا بۆ دوای کاتێکی نادیار. ئەم ڕووداوانە دەکرێت ببنە هۆکاری ئازادکردنی پرۆسەی سیاسی، بەڵام ئێمە هەندێک کارمان هەیە کە تا ئێستاش بە هەڵپەسێردراوی ماونەتەوە. بۆ نمونە ئەو سکاڵانەی ئەو تانە لێدانانەی کە ئاراستەی کۆمسیۆنی باڵای سەربەخۆ کراون هەروەها دواخستنی پێداچوونەوە لەلایەن لەلایەن دادگای باڵاوە کە لەلایەن هادی عامری سەرۆکی کوتلەی فەتحەوە پێشکەش کراون و ئێمە چاوەڕێ دەکەین کە بڕیارە لە ڕۆژی سێزدەی ئەم مانگە ئەنجامەکان ڕابگەیەندرێن، ئەنجامی پێداچوونەوە بەو تانە لێدانە، بۆیە ئێمە دەبێت جارێ چاوەڕێ بکەین بزانین چی ڕوودەدات و دەشکرێت کە کوتلەی ڕەوتی سەدر لە پێشەوەی پرۆسەی سیاسی عێراقدایە، هەروەها دەکرێت ئەو ئەگەر کوتلە شیعەکان هەمویان یەکگرتوو بن ئەوە هەروەها ئێمە چەند لێک تێگەیشتنێ دیکەش تێبینیمان کردووە کە عێراق بەرەو قۆناغێکی باشتر هەنگاو بنێت هەروەها پێویستە چاوەڕێژ بکەین بۆ ئەوەی بزانین لە داهاتوودا چی ڕوودەدات ئێستا لێرە کە دەڵێن ئەگەر بڵێین تەوافقێک هەیە یاخود تەوافق نامانگەینتە هیچ ئەنجامێک ئەوە کەواتە دەگەڕێنەوە بۆ چوارچێوەی یەکەم لەوان ئەمەش مانای وایە کە ئۆپۆزیسیۆن دروست دەبێت هەروەها چاودێری کارەکانی حکوومەت دەکات. لە داهاتوودا پێویستە ئێمە بۆیە تا ئێستاش ئێمە چاوەڕێ دەکەین بزانین بە کوێ دەگەن ئایا دەگەنە لێک تێگەیشتن یاخۆ لە نێوان هەموو لایەنەکان باکوورەوە تا باشوور لە ڕۆژهەڵاتەوە تا ڕۆژئاوا بۆ ئەوەی ئەم خەڵکە بکەوێتە ئارامیەوە. هەروەها پێویستە چاوەڕێ بکەین و دوا ئەنجامەکان باشە بەدەستمان دەگات. لە کاتی ئەوەی کە چاوەڕێمان کرد و دەرەنجامەکان هەر بەو شێوە بوون، ئایا ئەو لایەنانەی کە براوە نین لە هەڵبژاردن ڕازی دەبن بەوەی کە ببن بە ئۆپۆزسیۆن لە عێراقدا لە عێراقێکی دیموکراتیدا لە پرۆسەیەکی دیموکراتیدا؟ ئەمە دەمێنێتەوە لەسەر لێکتێگەیشتنەکان لە نێوان کوتلە سیاسیەکان بۆ پرۆسەی سیاسی، بەڵام ئەگەر ئێمە لەسەر پشک پشکێ نەماینەوە ئەوە ڕێگایەکی هەڵەمان گرتۆتە بەر، بۆیە بەڕای من دەوڵەتی فیدراڵ دەبێت چاوەڕێ بکات بزانین ئەو تانە لێدانانەی کە پێشکەش کراون بە شێوەیەکی بابەتیانە بخرێنە ڕوو بزانین هەروەها پێویستە ئەوەی کە فەتح کوتلەی فەتح پێشکەشی کردووە چاوەڕێی دەکەین، بۆیە ئێمە دەبێت چاوەڕێ بکەین بزانین دادگای فیدراڵی لەو حاڵەتە چی پێشکەش دەکات. ئەگەر کوتلەی گەورە حکوومەت پێک بهێنێت ئەوە پێویستە لەسەر برایانی سیاسی لە کوتلەکانی دیکە بەوە ڕازی بن کە لە دادگای فیدراڵەوە دەردەچێت. بەڕێز کاک دانا جەزا، تۆ وەکو چاودێرێکی سیاسی و وەکو ئەوەی کە پێشتر لە پەرلەمانی عێراق بووی ئاگاداری پرۆسەی پێکهێنانی حکومەتی ئەمجارەیان، چ گرفتێک لەبەردەم پێکهێنانی حکومەت هەیە بە بەراورد لەگەڵ جارانی پێشوو؟ بەڵێ سەرەتا سەری ڕێز و نەوازیش دانێم بۆ سەرجەم شەیدانی دژی تیرۆر بە تایبەتی شەیدانی پێشمەرگە ئەوەی کە لەم ڕۆژانەی کۆتاییە کە شەهید بوون تاوان پرۆسی سیاسی لە عراق بەڕای من ئێستا بە قۆناغێکی ئاڵۆز و هەستیارە تێپەڕەکە ئاڵۆزە لەبەرەوەی کە جەمسەرەکان دابەش بوون بەسەر دوو جەمسەری سەرەکی ئەگەر وا لێکی بینەوە بە تایبەتی لە ماڵی شیعی کە یەکلاکەرەوەی پرۆسەی سیاسی عێراقی ئێستا لەم کاتەیە ماڵی شیعیە، ماڵی کوردیەوە چەند حزبێکی سیاسی هەیە لە هەرێمی کوردستانە کە تا ڕادەیەکی باش تەباییەک هەیە و هێزێکی سیاسی کوردستانی دروست بووە. بە هەمان شێوە ماڵە ماڵی سونی ئەوانیش تەقریبەن دوو کوتلە سەرەکیەکە کە تەقەدوم و عەزمن تێگەیشتنێکی با بڵێین سەرەکیان هەیە وا تێجەگەم و واش شیکراوەتەوە کە ئەوان پێکەوە لەگەڵ لایەنەکانی کە و لایەنی شیعە و کوردەکان پێکەوە ئامادەن بۆ پێگەنانی حکوومەت. ئەوەی کە ئێستا کێشەی تیا ماڵی شیعیە کە سەرەکیترین ماڵە با بڵێین بۆ پاڵپشتیکردن و پێگەدانی حکوومەت. ئەو ماڵە ئێستا بووە بە دوو بەشەوە کە لایەنێکیان خۆیان بە مەغدورە زانێ و بە غەدرلێکراو ئەزانێ کە لە لایەن کۆمسیۆنەوە یان لەلایەن هەندێک ئامێرەوە یان کەمتەرخێمە هەر شتێکی لێ ناوبنێی ئاراستەیەک دروست بووە کە وای کردووە کورسیەکانی ئەوان زۆر کەم بێتەوە لە چاو هەڵبژاردنی پێشووە و ئەمان ئەنجامەکانیان قبوڵ نییە. لایەنێکی کەش کە لایەنی سەدریە ئێستا کە خۆی بە براوەیەکی باش ئەزانێ بە سەروو 70 کورسیەوە بانگەشەی ئەوە ئەکا کە حکومەتێکی زۆرینە دروست کا کە لایەنی مقابل لە بانگەشەوان کە حکومەتێکی تەوافقی دروست کرێ. ئێمە ئێستا لە بەردەم پێکدادانێکی سیاسی گەورەین کە دوو ئاراستەی جیاواز ئەم دوو لایەنە کۆتاکەتەوە. یانی یەکەمیان لایەنێکیان داوای حکومەتی زۆری ناکا ئەوەی کە داوای حکومەتی تەوافقیەکە ئەمیان ئەنجامەکانی بەدڵە و ئەڵێ هەڵبژاردنێکی زۆر پاک و بێگەرد بووە ئەمیکەیان ئەڵێ هەڵبژاردنەکە بێ پاک و بێگەرد نەبووە دەستێوەردانی دەرەکی و تەکنۆلۆجیا دەستکاری کردووە، بۆیە ئێمە ئەم هەڵبژاردن و ئەم ئەنجامانەمان قبوڵ نییە. تێگەیشتن لە ناوامانە بە شێوەیەک ئەبێت کە بگەینە خاڵێکی کۆتایی کە لەسەر ئەو بنەمایە ڕێکەوتن دروست بێ. ئەو خاڵە کۆتاییە ئایا تا چ ڕادەیەک زەرەر لە بەرژەوەندی ستراتیجی لایەنێک هەیە، ئەبێ ئەوە بخەینە بەرچاومان. یانی ئەوەی ئێستا ئەیبینین کە یانی ئەمە واقعێکە، یانی شتێک نییە کە نەزانرێ. مێژووی سیاسی عێراقی نوێ، کە ئەڵێم عێراقی نوێ دوای 2003، لەسەر بنەمای یا لەسەر دەستی چەند حیزبێکی سیاسی دروست بووە کە زۆربەیان با بڵێن هەڵگری فکر و ئایدۆلۆجیا و با بڵێن وەلائن بۆ ئەو وڵاتانەی کە تیایا دروست بوون و لە تا ڕادەیەکی زۆریش لەژێر تاسیری ئەو وڵاتانەیان. بۆیە ئەمە ڕەنگدانەوەی بەرژەوەندی وڵاتانی تیا، دەستێوەردانی وڵاتانی تیا، بەرژەوەنی وڵاتانی تیا یەکلا بۆتەوە. زۆر جار تووشمانە کە عێراق بووە بە گۆڕەپانێک بۆ یەکلاکردنەوەی ململانێی سیاسی هەندێ وڵاتی کە. بەڵێ ئەوەی ئێستا ئەیبینین مەرج نییە لە ناو حزبە سیاسیەکانە بڕیاری کۆتایی لەسەر بیرێ، لەوانەیە لە دەرەوەی سنووریش بڕیاری کۆتایی لەسەر بیرێ. بۆیە ئێستا بە ئەوە ئەمانگەیەنێتە ئەنجام ئایا تا چ ڕادەیەک سنووری بەرژەوەندییە ستراتیجییەکانی ئەم حزبە سیاسیانە قبوڵەکا بە ئەنجامی ئەم هەڵبژاردنە یەکلا بنەوە یان قبوڵی کەن یا پێگەنانی حکومەتەکە بەشدار بن بە شێوەیەکی لاواز. من تەسەورەکەم ئەمە ئێستا ململانێ نییە تەنها لەسەر کورسی پەرلەمانی، بەڵکو ململانێیە لەسەر پێگە، لەسەر هێز، لەسەر دەسەڵات و لەسەر هەندێ بابەتی کە. کەواتە بە پێی قسەکانی تۆ بێ ئاستەنگ زۆرن لە بەردەم دروستکردنی ئەم حکوومەتە، بەڵام ئەو ململانێیەی کە ئێستا هەیە لە نێو ماڵی شیعەدا بە تایبەتی هەرێمی کوردستان لە کۆی پرۆسەکەدا لە کوێدایە؟ پێگەی هەرێمی کوردستان چۆنە؟ تەبعەن ئەگەر بێینە سەر ئەم بابەتە مەسەلەی هەرێمی کوردستان یا ماڵی سونی یا بەو شێوەیە بیکەن بە چەند کاتەگۆریەک هەرێمی کوردستان فاکتەرێکی سەرەکیە لە پێگەنانی حکومەت ئەستن پێگەنانی عێراقی نوێ یعنی ئەوە با بڵێن بنەمایەکی سەرەکیە بەبێ بوونی هەرێمی کوردستان یا هێزە کوردستانیە هێزە سیاسیە کوردستانەکان پێگەنانی حکومەتی عێراق مەحاڵە تەنانەت لە کۆمەڵگای نێودەوڵەتیشا ئەم حکومەتە قبوڵکراو نابێ گەر هەرێمی کوردستان و کوردی تیا نەبێ و بە هەمان شێوە بۆ سوننەش. بۆیە بە تەکید هەرێمی کوردستان پێگەیەکی گرنگی هەیە لە پێگەنانی حکومەتی عێراق و هەر سەرۆک وەزیرانێک پێشنیار بکرێت تەبعەن دوای ڕێککەوتنی لایەنە شیعیەکان کە ئێمە خوازیارین کەوان بگەنە ئەنجامێک بۆ ڕێککەوتن لەسەر ئەم بابەتە بە تەئکید دەبێ ڕەزامەندی یان هیچ نەبێ ڤیتۆی لایەنە سیاسیە کوردیەکان و تەنانەت سونیەکانیشی لەسەر نەبێ. بەڵام ئەوەی بینین ینی ئەوەی کە واقع ئاتەمان لە حکوومەتێکی تەندروستە ئەوە باشە کە چەند حزبێکی سیاسی لە دەسەڵاتا بن حکومت دروستکەن و حکومت کابینە حکومت پێک بێنن و چەند حزبێکی سیاسی کە وەکو ئۆپۆزیسیۆن چاودێری ئەم حکومەتە بکەن بۆیە کە لە هەڵەکانی ڕێکی کەنەوە و ئیمتیساسی توڕەبوونی جەماوەریش بتوانن بکەن، بەڵام ئەگەر وەکو ساڵانی پێشووتر هەموو لایەنەکان بەشداری حکومەت بن نە ئۆپۆزیسیۆنێک بێت چاودێریان بکا محاسبەیان کا، پەرلەمانیش هەر حیزبەکان نوێنەرەکانیان هەر نوێنەری ئەو لایەنانەن کە لە حکومەتان، خەڵک هیچ دەروازەیەکی نامێنێ یا خۆپیشاندانە یان مانگرتنە یا شتی کەیە بۆیە ئەمە خاڵێکی گرنگە بە تایبەتی ئەڵێم جارێکە بۆ حزبە سیاسیە شیعەکان، بەڵام ئەوەی بینین کە تا ئێستا هیچ حزبێکی سیاسی شیعی سەرەکی ئامادەی پیشان نەیا بۆی بێ بە ئۆپۆزیسیۆن. بەڕێز دکتۆر محەمەد کەحلاوی، چەند ڕۆژێک بەر لە ئێستا چاودێرێکی سیاسی و توێژەرێکی سیاسی لە واشنتن لە بەتایبەتی لە پەیمانگەی واشنتن نووسینێکی بڵاو کردوەوە کە پێی وایە هەرێمی کوردستان ئەم جارەشیان دوا قسەی دەبێت لەوەی کە چێ جڵەوی سیاسی لە عێراق بگرێتە دەست بە مانایەکی تر هەرێمی کوردستان ئەو دەنگە دەبێت کە دەتوانێت حکومەتی نوێی عێراق دەستنیشان بکات ڕوانینی ئێوە بۆ ئەو بۆچوونە چۆنە؟ سیدی العزیز برا بەڕێزم هەرێمی کوردستان یاخود کوتلە کوردستانیەکان هەر بەڕاستی سەنگی خۆیان هەیە لە پرۆسەی سیاسی عێراق هەروەها پێگەیەکی زۆر گەورەی هەیە و بوونی هەیە و ئەمە شتێکە دووبارە نابێتەوە و ئینکار ناکرێت و بە کارایەکی تەواوکەر دادەنرێت لە پرۆسەی سیاسی عێراقدا عێراقدا ئەوان ڕایەکی تەواویان هەیە و ڕایەکەیان سەنگی خۆی هەیە هێزە کوردیەکان ئێمە هیوای ئەوە ناخوازین کە خەڵکانێک لە دەرەوە باسی ئەوە بکەن کێ کوردە و کێ عەڕەبە. کورد پێگەیەکی گەورەیە لە دوای کوتلەی شیعە لە عێراق، هەروەها ئێمە کوتلە سونیەکانیشمان هەیە، بۆیە بە ڕای من پێویستە سەرۆک مەسعود بارزانی کارێک نەکات کە کارێک بکات کە بەو ئاراستەیەوە بێت هیوادارین کە. ئیرادەیەکی کورد نیشان بدات کە ئەوانیش بەشێکن لە بەشێکی سەرەکی لە پرۆسەی سیاسی عێراق، هەروەها نامانەوێتن هاوبەشی بە هیچ لایەنێک بکرێت، پێویستە بە هاوبەش دابندرێت، بۆیە ناکرێت هیچ لایەنێک، هیچ کوتلەیەک، هیچ پێکهاتەیەک فەرامۆش بکرێت، بۆیە ڕای من لەبارەی هەموو لایەنە سیاسییەکان و ئەوەیە کە کورد بەشێکی دانەبڕاون لە پێکهاتەی عێراقییەکان، هەروەها بەشێکی خاوەن گەورەترین پێگە و سەنگن لە سەر ئاستی عێراق. بۆیە من دەڵێم هیچ کەسێک لە ئێمە لە کوتلەکان لە دەرەوەی پرۆسەی سیاسی عێراق نین بۆ پێکهێنانی حکوومەت. هەروەها گەورەترین کوتلەش کە بەڕای من کە گەڕانەوە بۆ پشک پشکێنە هەنگاوێکی هەڵەیە، پێویستە پێکهێنانی حکوومەت لە بەرژەوەندی هاوڵاتی بیت، ئەوجا هاوڵاتیەکە چ هاوڵاتیەکی کورد بی، تورکمان بی، شیعە بی، سوننە بی، هەموو ئەوانە بەشێکن بەشێکی دانەبڕاون لە عێراق. بۆیە ئێمە دەمانەوێت هەموو ئەو لایەنانەی کە خاوەن سەنگ و پێگەن بڕیارەکانیان لە پێناو بەرژەوەندی هاوڵاتیان بدەن نەک لە پێناو لایەنێکی سیاسی یاخود پێناو بەرژەوەندی کەسێکی دیاریکراو. بۆیە ئەگەر ئەو حکوومەتە پێکهێنرا پێویستە لەسەر بنەمای بەرژەوەندی گشتی پێکبهێنرێت و نابێت هیچ فشارێکیش لەسەر لایەنێک لە لایەنەکان هەبێت و لەسەر لایەنێکی دیکە کەم بێت. بۆیە پێویستە لە داهاتوودا هەنگاوەکان بە ئەو ئاراستەیە بنرێن و لە داهاتوودا من باوەڕم مایە کە برا کوردەکانمان لە پرۆسەی سیاسی بەدەر نینە و ئەوان هەمیشە ئامادەن و پێگەیەکی زۆر گەورەیان هەیە و سەنگێکی زۆر گرانیان قورسیان هەیە لە پرۆسەی سیاسی عێراقدا. بۆیە ئێمە پێویستە لەو ڕاستیە تێبگەین، لە دۆخەکە تێبگەین کە نابێت هیچ کامێک لە کوتلەکان بەرژەوەندی خۆی بخاتە پێش بەرژەوەندی گەل. ئەگەر گوتمان گەورەترین کوتلە حکوومەت پێک بهێنێت، مانای وا نییە کە لایەنەکانی دیکە فەرامۆش بکات، پێویستە ئەوانیش بەشدار بن، لایەنەکانی دیکەش بەشدار بن، هەروەها بەو شێوەیە زیاتر حکوومەتێکی خۆڕاگر و پشت ئاستور پێک دەهێنرێت، بۆیە ئەگەر ئۆپۆزیسیان ئۆپۆزیسیۆنیش دروست بێت، ئۆپۆزیسیۆن مانای ڕەخنەگرە، بەڵام هەر هەوڵێکی نەرێنیش لەلایەن لایەنی ئۆپۆزسیۆنەوە بە کاردانەوەی نەرێنی لەسەر داهاتوو دەبێت، لەسەر بارودۆخەکە دەبێت. بۆیە ئەوەی گرینگە پێویستە ئێمە لە پشک پشکێنە دوور بکەوینەوە. هەروەها هەندێک برایانی برایانی کورد و هەموو لایەنەکان دیکەش نابێت بە پشک پشکێنە ڕازی بن، چونکە ئەو ئەزموونە کە پێشتر بە چاوی خۆمان بینیوە بە هیچ شێوەیەک خزمەتی گەلی عێراقی نەکردووە، بۆیە دەبێت ئێمە بە چاوێکی برایانە بە چاوێکی یەک گەل سەیری یەکتر بکەین، بیر لە بەرژەوەندیەکانی گەل بکەینەوە، بیر لە بەرژەوەندیەکانی دامەزراوەکانی دەوڵەت بکەینەوە، ئەوە هەموو ئەوانەن کە دەبێت لەبەرچاو بگرێت لە حکوومەتی داهاتوودا. بەڵێ بەڕێز دکتۆر محەمەد، هەر لای جەنابت دەمێنمەوە، خۆت ئاگاداری ڕەوتی سەدر حکومەتی تەوافقی ڕەت دەکاتەوە، لە بەرامبەردا دەوڵەتی یاسا حکومەتی زۆرینە بە مەحاڵ دەزانێت. ئایا ئەمانە دەتوانن بکەونە ڕێککەوتن لە کۆتاییدا ناو ماڵی شیعە یەک بکەنەوە بۆ دروستکردنی حکومەت؟ بەڕێزم سەبارەت بە ڕەوتی سەدر و دەوڵەتی قانون ئێمە دەزانین کە درزێک لە نێوان درزێکی کۆن لە نێوانیان هەیە ئەمەش هۆکاری ئەو چەند کێشەیە کە لە ڕابردوودا ڕوویاندا، بەڵام لە ئێستادا هەندێک لێک نزیکبوونەوە و لێکتێگەیشتن هەیە و چەند کەسێکیش هەن، چەند لایەنێک هەن کە لەناو ناوماڵی شیعە کار بۆ لێک نزیککردنەوە دەکات بۆ ئەوەی دەنگێکی یەکگرتوو لە پەرلەمان دروست بکرێت بۆ پێکهێنانی حکوومەت. من دەزانم کە کوتلەی سەدر دەیەوێت پێکهێنانی حکوومەت لەلایەن کوتلەی گەورە بێت نەک حکوومەتێکی تەوافق بێت چونکە تەوافقی حکوومەتی تەوافقی لەسەر بنەمای پشک پشکێنەدا دەمەزرێت بۆیە ناوماڵی شیعە هەمیشە هەوڵ دەدات کوتلەی گەورە پێک بهێنێت، ئەمەش لای هەموو لایەنەکان ڕوون و ئاشکرایە و بۆیە دەمەوێت بڵێم کە چەند دیمانەیەک کراون تا ئێستا و لێکتێگەیشتن لە نێوان لایەنەکاندا هاتۆتە ئاراوە. لە حەنانە و لە نەجەف کاتێک سەرکردەکانی چوارچێوەی هەماهەنگی لەگەڵ تەیاری سەدری لێکتێگەیشتنیان هەیە و کۆبوونەوەیان هەیە و ئامانجیان بۆ ئەوەیە کە هەموو لایەنێک بەوە ڕازی بن کە نابێت هیچ لایەنێک پەراوێز بخرێت و نابێت کوتلەی کورد و سوننە و پێکهاتەکانی دیکە بە هیچ شێوەیەک تەنانەت کەمینەکانیش نابێت لە پێکهێنانی حکوومەت فەرامۆش بکرێت هەر تەنانەت ئێزدیەکان و سابیئەی مەندائی و تورکمانەکان و کریستیان هەموویان نابێت هیچ لایەنێک لەوانە فەرامۆش بکرێت. دەبێت هەموویان لەسەر یەک حکوومەت پێک بگەنە ئەنجام کە حکوومەتێکی گەورە پێک بهێنرێت و ئەگینا هەروەها پێویستە کار لەسەر بەهێزکردنی حکوومەت بکرێت. بەڵێ بەڕێز کاک دانا دێمەوە لای جەنابت ئێوە پێتان وایە لە ئایندەیەکی نزیکدا حکومت پێک بێ؟ طبعا ئایندەی نزیک ینی معنایەکی مەتاتی هەیە ینی ئایندەکە مانگێکە دوانە سیانە بەس بەڕای من ئەوە ئێستا لەم گفتوگۆی جەنابتان لەگەڵ جەنابی دکتۆرا گوێم لێ بوو ینی ئەوەی کە باسمان کرد پێشتر نیشانەی ئەوەیە کە جارێ کۆتا بە کێشەکان نەهاتووە هەتا کۆتاییش بە کێشەکان نێت ڕێکەوتن لەسەر بنەمایەکی دیاریکراو نەبێت من بە ئەستەمی بینم بیر لە پێگەنانی حکوکێن و لەم نزیکانە جارە هەنگاوی یەکەم ئەستان ئەوە دوێنێ یا پێرێ بوو بینیمان کوتلەی فەتح کە موتەمەرێکی سوحوفی کرد داوای ئەوەی کرد کە تان لە ئەنجامەکانی یاوە داوای کە هەڵبژاردن ئەنجامەکانی هەڵبۆشێتەوە هەندێک شتی گەورەتری داوا کردووە ئەنی ئەوان هەتا ئێساش هەرچەنە بە ئاراستەی دانیشتن و ڕێکەوتن ڕۆشتون بەڵام ئەنجامەکانی تا ئێستا ڕوون نییە ئەگەر باشترین سیناریۆ سیرکەین پێش چەند ڕۆژە لەمە پێش ئەو سەردانە بوو کە بەڕێز مقتەدا سەدر لەگەڵ کوتلە سەرەکیەکانی ئیتاری تەنسیقی کە پێڵێن دانیشتنێکی کرد بە ئامادەبوونی سەرجەم با بڵێین کەسە یەکەمەکانی ئەو کوتلانە وەکو بەڕێز نوری مالیکی و وەکو بەڕێز هادی العامری و وەکو هەموو کەسانێکی کە خاوەن بڕیانە لە ناو کوتلانە دواجار دوو بەیاننامەی جیاواز بڵاو بووە ینی ئەوان بەیاننامەیەکیان بڵاو کردەوە کە ئەوان ڕێکەوتون لەسەرێکی لە کابینەی نوێی نوێ بڵێن کابینەی حکومەتی نوێ ئەبێ یەکێک لە بەرنامەکانی دەرکردنی هێزەکانی ئەمریکا و هێزە بیانەکانە با بڵێن هێشتنەوەی حەشدی شعبیە و تطبیع نەکردن لەگەڵ ئیسرائیل و هەندێک بابەتی کە کاستەنەوە بابەتێکە لە کابینەی حکومەتە ئەم شتانە ینی پێوەست نییە بە پێگەنانی حکومەتەوە لایەنیش کە بڵێن مقتەدا سەدر شتێکیکەی بڵاو کردەوە حکومە ئەغلەبیە بڵێن لا شەرقی ولا غەربیە یعنی ئەمە دوو بڵێن ئامانجی جیاوازی پیشانەکە ئەسڵەن لەو ڕێکەوتنەشا ئەنجامیان ڕێکەوتنە سەر خاڵەکان نەبووە بەڵکو تەنها بۆ هێورکردنەوەی بارودۆخەکەەوە هەر بۆ ڕۆژی دوایەوە کەمان پێشەمە دانیشتنا بۆ ڕۆژی دوای بۆ جمعە خۆپیشاندانێکی توندتر کرا لەلایەن لایەنگرانی ئیتاری تەنسیقی و ئەو هێزە شیعەکانی کە ڕازی نین. بۆیە ئەمانە پیشانمانەیە کە هێشتا ڕێککەوتن نەبووە، ڕێککەوتنێکی سیاسی جێگیرکراو نەبووە، ڕێککەوتنێ نەبووە کە لەسەر ڕەزامەندی هەموو لایەنەکان بێ. ئاڕاستەی بیرکردنەوەی سیاسی لایەنەکان بۆ پێکهێنانی حکومەت تا ئێستاش جیاوازە. پێکهێنانی حکومەتی تەبعەن ئێمە بە جیاواز بین بیرکەینەوە لە مەسەلەی تەوافقی لەگەڵ موحەسەساتی. ئەوەی کە جەنابی دکتۆر باسی کرد پێگەنانی حکومەتی محاسەساتی زۆربەی لایەنەکان بە ئێمەشەوە لە حزبە کوردستانەکان لەگەڵ ئەو بابەتەیان نین، چونکە ئەمە کاریگەریی زۆر خراپی هەبووە لەسەر عێراق و خزمەتکردنی خەڵکی عێراق و دەراویشتەی خراپی بۆ لەسەر هاوڵاتی. بەڵام پێکهێنانی حکومەتێکی تەوافوقی کە من پێشتریش وتم باشتر وایە حکومەتێک بێ لەسەر ئەساسی لایەنێک کە بەشدار بێ و لایەنێک معارەزە بێ، بەڵام ئەوە واقعەکە تا ئێستا ناتوانرێ هەزم بکرێ لە ناو پرۆسەی سیاسی عێراقا. من تەسەورەکەم وەکو باسم کرد پێشتر تا ئێستا هیچ لایەنێکی سیاسی ئامادەیی پیشان نەیاوە بێ بە ئۆپۆزیسیۆن لە حکومەتی نوێ بڵێن لە کابینەی نوێی عێراقا. بۆیە تەسەورەکەم وا تەسەورەکرێ کە زیاتر بە ئاراستەی حکومەتێکی تەوافقی بڕوا کە هەموو لایەنەکان بە پێی ڕێژەی دەنگیان یا پێگەی سیاسیان بەشدار بن. بەڵێ کاک محەممەد کاک دانا گیان هەندێک لایەنی سیاسی لە عێراقدا بە تایبەتی ئەوانەی چەکیان بەدەستە ئەوانن کە براوە نەبوون لەم هەڵبژاردنەدا ئەمانە دەتوانن دۆخێکی وا ناخۆش و نەخوازراو بێننە پێشەوە لە ئەگەری ئەوەی کە حکوومەتێک پێک بێ ئەوان لە دەرەوەی پرۆسەکەدا بن بە وازحی حەز دەکەم ئەمەم بەڵێ بە تەکید بەڵێ بە تەکید بە تەکید وایە ئەو بەڵێ بە تەکید ئەو هێزە سیاسیانەی کە ئێستا تەنانەت لە لە ناو حکوومەتی عێراقا هێز و گروپ و چەکداریان هەیە و لە دەرەوەی حکومەت و دەسەڵاتی حکومەتی عێراقیشە هێز و با بڵێین چەک و دەسەڵاتیان هەیە و تەنانەت هەندێکیان لەو هێزانە پاڵپشتی بەهێزیان هەیە لەلایەن وڵاتانی دراوسێەوە لەلایەن ئەوانەوە لەوانەیە بڵێن دروست کرابێ وەلایان بەو لایەنە نەبێ بە تاکید ئەوانە کاریگەریان هەیە لەسەر شەقام و کاریگەری قورستریان هەیە لە ناو جومگەکانی حکومەتا کە بەشدارن و کاریگەریان هەیە هێزی چەکداریان هەیە بەڵێ لە توانایان هەیە پرۆسەی سیاسی عێراقی پەک بخەن، ئەتوانن ناحیەی ئەمنی و اقتصادی زەرەری گەورە بەن، بەڵێ بە تەئکید ئەمانە کاریگەری سیاسی خراپیان هەبێت، بۆیە ئێستا ئەمە لە وەزعەکانی کە بڵێن عێراق وەکو حکومەت هێز و دەسەڵات و بڕیاری کۆتایی هەبێ، بەڕاستی ئەبێ واقع بین، حکومەتی عێراق لەم لایەنە سیاسیانە پێکهاتووە و حیمایەت و بارە پاراستنی حکومەتەش ئەم لایەنە سیاسییەکان، بۆیە بە تەئکید حکومەتی عێراق هەچە هێز و دەسەڵات و سیاسی نییە بەسەر هەموو ئەو لایەنانەی کە لە ناو و لە دەرەوەی عێراقان، دەسەڵاتی نییە بەسەر ئەو هەموو هێزە چەکگارانەی کە هەیە. بۆیە ئەمێ وا ببینین عێراق وەکو دەوڵەت چوارچێوەی هەیە، بەڵام وەکو حکومەتی بەهێز کە بتوانێ ئەم دەوڵەتە بپارێزێ، بە تەئکید تا ئێستا نەگەیشتوونەتەوە مستەوایە. تا ئێستا ئەو هێزە سیاسیانەی کە هەیە، چەکگار هەیە کە ئەتوانن بەڵێ پرۆسەی سیاسی عێراقی تێک بەن هەر کاتێک بەرژەوەندیەکانیان لە مەترسیا بێ یان لە پرۆسەی سیاسی عێراقا حسابیان بۆ نەکەن. بەڵێ کاک دانا جەزا لە ئەندامی خولی پێشووی پەرلەمانی عێراق لە سلێمانیەوە لەگەڵم بووی زۆر زۆر سپاست دەکەم دەگەڕێمەوە لای مێوانەکەم لە بەغدا و هەروەها مێوانی تازەم لە ستۆدیۆ بەڕێز دکتۆر هەیثەم ئەلمەیاحی کە چاودێرێکی سیاسیە و کەسێکی دیارە و پێشتر ڕاوێژکار بووە بۆ حەشدی شەعبی بەتایبەتی بۆ بەڕێز هادی ئەلعامڕی. ئێوە ئاگادار بوون چەند دوو هەفتەیەک سێ هەفتەیەک بەر لە ئێستا لە دهۆک بوون لە دیدارەکەی دهۆک ئاگادار بووم کە جەنابتان لەوێ بوون عەمار حەکیم قسەیەکی کرد وتی ئێمە ڕازی نین بەو دەرەنجامی ئەم هەڵبژاردنە پێویستە کار لەگەڵ دەنگەکان بکرێن نەک کورسیە براوەکان ئەمە زەنگێکی مەترسیدار نەبوو بۆ کۆی پرۆسەی دیموکراتی لە عێراقدا؟ في البداية تحية سەرەتا سڵاو طيبة لك وللسيدات بۆ ئێوە و بۆ بینەرانی بەڕێزی کەناڵی کوردستان 24 وەکو ڕاستکردنەوەیەک من ڕاوێژکاری سەرۆک عامری بووم ئێستا من ئەندامی پارتی دیموکراتی کوردستانم و شانازی بۆ دەکەم ئەمە یەک دوو بەڵێ پێشنیازی زۆر هەن لەلایەن بەڕێز عەمار حەکیم و بەڕێز سەدر و بەڕێز عامری و تەوا ئێستا کێشەکە ئەوەیە هەیە ئێستا کە لە عێراقدا کێشەکە نێو ماڵی شیعەیە وەک ئەوەی کێشە لە نێوان کورد و سوننەکان بێت بۆیە دواکەوتن لە پرسی پێکهێنانی حکوومەت و کێشە سیاسی و ئەمنییەکان و هەموو ئەوانەی کە حکوومەتی نوێیان پەکخستووە ئەوەیە کەوا ئەوەی کە تۆمەتبار دەکرێت شیعەیە بەڕاستی کە پێی تۆمەتبار دەکرێت بەڕێز سەردانی بەڕێز سەدر بۆ لای عامری و کۆبوونەوەیان لەگەڵ لایەنەکانی دیکە جۆرێک لە کێشەکانی چارەسەر کردووە بەڵام کۆتایی نییە بەڵام ئێستا مقتەدا سەدر هەنگاوی دیکەی پێویستە تاوەکو دەبێت جوڵەیەکی دیکە هەبێت لە نێوان بەڕێز عەلی سیستانی و بەیاننامەیەک دەردەچێت لە هەمان کاتدا کەوا هۆشداری بە لایەنە شیعەکان دەدات کە چۆن پێکهێنانی حکوومەتیان دواکەوت. دواخستووە و داواکاریەکانی عێراقیان جێبە شەقامی عێراقیان جێبەجێ نەکردووە بۆیە جوڵەیان لە پێناو شەقامی عێراق و پێکهێنانی حکوومەتدا نییە بەڵکو لە پێناو بەرژەوەندیەکانە بۆ ئەوەی کەوا بەرژەوەندیەکانیان لێ ون نەبێت بۆیە ئەوەی کەوا لە هەفتەی ڕابردوو ڕوویدا ئەوەی کە لە چەند لە حەنانە ڕوودەدا لە داهاتوودا ئەمە ئەو وێنەیە دەنەخشێنێت کەوا لە داهاتوودا پێمان دەڵێت کە برایانی کورد لە کوردستان هەروەها لایەنی سوننە ئەوان دڵنیان کەوا حکوومەتی داهاتووی عێراق دوای ئەوە پێکدێنرێت کەوا لایەنەکانی شیعە خۆت ئاگاداری لە پرۆسەکەدا ئاستەنگی زۆر هەیە بەشێکی زۆر تانیان لە پرۆسەکە داوە و ئەوانەی تانەشیان داوە ئەو پرسیارەی لە ئەو برایەمانم کرد کە لە سلەیمانی بوو هەمان پرسیار لە تۆ دەکەم ئەوانەی کە دۆڕاون بەشێک لەوانەی کە دۆڕاون لە هەڵبژاردنەکەدا چەک و پارەیەکی زۆریان هەیە ئەمانە ناتوانن گرفتێکی نەخوازراو بۆ عێراق و بۆ پرۆسەی پێکهێنانی حکوومەت دروست بکەن؟ نعم نعم بەڵێ ولذلك العملية بۆیە بۆیە پرۆسەکە تاوەکو ئێستا تەواو نەکراوە بۆ زانیاری بەڕێز سەدریش کەوە ناتوانێت کەوا کە لە ڕێگەی کاروانەکە تێپەڕێنێت و سەرکەوتنەکان درێژە پێ بدا بەو 73 کورسی کەوا بەدەستی هێناوە بەڕاستی ناتوانێت کەوا حکوومەت بە تەنیایە پێک بهێنێت و ڕێکەوتن لەگەڵ سوننە و کوردە بهات ئەگەر هاتوو دەبێت ڕێکەوتن لەگەڵ ئەمانەدا بکات چونکە دەسەڵاتیان هەیە و چەک و پارەشیان هەیە بەڕاستی ئەمە کاریگەریشی هەیە لە هەمان کاتدا و لە 2003 و تاوەکو ئێستاش ئەوان شارەزایان هەیە لە هەمان کاتدا لە پرۆسەی سیاسیدا لە ڕووی ئابووریەوە لە ڕووی سیاسیەوە لە ڕووی کۆمەڵگەیەوە ئەمە کاریگەرانی لەسەر شەقام هەیە بۆیە ئەوان ئێستا لە بەردەم دەروازەکانی ناوچەی سەوزدان لە دامەزراوەکانی خۆیان دان بەڕاستی لە تەواوی وەزارەتەکانی دەوڵەتی عراقیدا بۆیە ئەگەر هەن لەناتوو لە نێو پرۆسەی سیاسیشدا بن مەرج نییە کەوا لە نێو پەرلەمان بێت ژمارەی کورسیەکانم کەمان بڵێ بەڵام پەیڕەو و لایەنگرانیان لە تەواوی دامەزراوەکاندا لە تەواوی فەرمانگەکان و باڵیۆزخانەکانە بوونیان هەیە بۆیە پرۆسەی سیاسی پەک دەخەن بەڕاستی پێم وایە. دکتۆر محەممەد کەحلاوی لە بەغداوە لەگەڵمی ئێوە چۆن لە دەوری ئێران دەڕوانن لەسەر و کاریگەری ئێران لەسەر لایەنە شیعیەکان بە تایبەتی لەسەر بەشێک لە حەشدی شەعبی؟ بەڕێز، ئێمە وەکو ئەو لێدوانانەی کە گوێبیستی بووین کەوا بەشێک لە لایەنەکان ڕایانگردووە کە حەشدی شەعبی عێراقییە، حەشدی شەعبی ئێرانی نییە، ئەگەر هاتوو کێشەش هەبێت ئەوان هەموویان عێراقین بەڕاستی، بۆیە ئەگەر هاتوو یارمەتیش هەبێت لەلایەن ئێرانەوە ئەمە تاوان نییە بەڕاستی. لایەنە شیعەکان پێم وایە کەوا ڕێک دەکەون لەناو خۆیاندا ڕێک دەکەون لە پێناو داهاتووی عێراق و لە پێناو پێکهێنانی حکوومەتدا چونکە لە بەرژەوەندی گەلی عێراق و نییە کەوا پێکهێنانی حکوومەت چیتر دوا بکەوێت و ناکۆکی لە نێوان لایەنەکاندا هەبێت ئەمە ئێمە تاوەکو ئێستا چاوەڕوانی دەکەین کەوا ئەو ئەنجامی تانەکان یەکلا بکرێتەوە ڕۆژی سێزدەی مانگ پرسەکە یەکلا دەکرێتەوە بەڕاستی بەڵام ئەوەی کەوا کە هەیە لایەنە کەسەکان ئەو خۆپیشاندانەکان کە لە ناوچەی سەوزدا گربوونەتەوە لە ناوچەی جادریان هەن ئامانە زۆرینیان هەن داوای مافەکانیان دەکەن داوا دەکەن کەوا حەشدی شەعبی بەشداری لە پرۆسەی هەڵبژاردن نەکردووە ئەمە لایەنێک لایەنێکی دیکە کە ئێمە قسەی لەسەر دەکەین ئەوەیە کەوا لایەنە شیعیەکان بە هیچ شێوەیەک پرۆسەی سیاسی پەک ناخەن بەڵکو بنیان دەنێن بە پێچەوانەوە ئەوان ناتوانن کەوا پرۆسەی سیاسی پەک بخەن بەڵکو دەیانەوەی کەوا پرۆسەی سیاسی بنیات بنێن چونکە لە بەرژەوەندی ئەوان نییە کە ناکۆکی لە نێوان ئەواندا هەبێت و لایەنەکانی دیکەش کۆ ببنەوە بۆیە دەبێت کەوا لایەنەکان ڕێک بکەن و حکوومەتێکی نوێ پێک بهێنرێت حکوومەتێک کەوا حکوومەتێکی جدی بێ حکوومەتێک لەسەر بنەمایەکی تەوافقی بێت، حکوومەتێک بێت کەوا تەواوی هەموو لایەنەکان لێی ڕازی بن، بەڵام کاتێک ئێمە قسە لەسەر ئەو بابەتانە دەکەین من پێم وایە کەوا لایەنی ئێرانی یاخود بڵێن کاتێک دەستوەردان دەکات بە گوێرەی قسەی ئەمریکا نابێ بەڕاستی یاخود بڵێن ئێرانیەکان لایەنی هاوکاریان زیاترە لە پرۆسەی سیاسیدا لەوانەیە کەوا هاوکار بن هاوکاری سیاسی بکەن بەڕاستی ئامۆژگاریان هەیە لایەنی ئێرانی بۆ پرۆسەی سیاسی لە عێراقدا بەڵام وەکو دەستوەردانی ڕاستەخۆ من پێم وانە ئێران هیچ دەستوەردانێکی ڕاستەوخۆ لە کاروباری عێراقدا ناکات. چونکە ئەگەر هاتوو دەستوەردانی ڕاستەوخۆ لەلایەن ئێرانەوە هەبێ ئەوا ئەو کاتە پرۆسەی سیاسی بە شێوازێکی دیکە بۆ بوو ئێمە ئەوە باش دەزانین بۆیە وەکو چوارچێوەی هەماهەنگی کۆمەڵێک لایەنی پێکهێناوە کە لە ڕەوتی سەدر پێک دێت کەمە ڕەنگە چەند لایەنێک کاریگەریان هەبێت لەسەر لایەنەکە بەڵام ئەگەر هاتوو قسە لەسەر بکەین لەم بابەتەدا ڕەنگە کە لایەنەکان ڕێک بکەون لەنێو خۆیاندا و لە هەمان کاتدا کوتلەیەکی فراکسیۆنێکی گەورە پێک بهێنن کەوا بتوانێت ببێتە کاروانی پرۆسەی سیاسی لە عێراقدا و حکوومەتێکی نوێک پێک بێنن بەڵام سەبارەت بە دەستوەردانی دەرەکی دەستوەردانی دەرەکی کاریگەری لەسەر ڕەوتی سەدر ناکات و کاریگەریش لەسەر برانی سیاسی دیکەی ناکات کە لە نێو ماڵی شیعەدان و بۆیە لەوانەیە ڕەنگە شتێک لایەنێک هەبێت باڵێک هەبێت کەوا کاریگەری هەبێت بکردنە ژێر باڵی ئەوانەوە و پەیوەندی ڕاستەخۆی لەگەڵ ئێراندا هەبێت بەڵام پەیوەندێکی ڕاستەخۆ کاریگەرێکی ڕاستەخۆ لەلایەن ئێرانەوە نابێت چونکە ئەوان بەشێکن لە پرۆسەی سیاسی هەر ئەوانن کەوا بۆچوونی خۆیان دەردەبرن و لایەنێک بۆچوونی خۆیان دەسەپێنن بۆ ئێمە با زۆر دوورە نەڕین قسەی ئەرێنی زیاتر بکەین پرۆسەکە بەم شێوەیە باس بکەین لە ناوەخۆ زیات چونکە ئێمە ڕۆڵەی عێراقین عێراق بۆ ئێمەی عێراق بۆ کەسی دیکە نییە عێراق بۆ لایەنێکی دیاریکراو نییە بۆیە لەسەر هەمووان پێویستە کەوا پرسی عێراق بە شتی یەکەم وەربگرن ئەگەر هاتوو دواتریش یا لایەنی ئەمریکی هەبێت لە کەنداوە یارمەتی هەبێت لە ئێرانەوە کۆماری ئیسلامی و هاوکاری هەبێت ئەمە ئەمە زیان نییە بەڕاستی بەڵام نەک دەستوەردان لە پرۆسەی سیاسیدا بکەن بۆیە من پێم وانە دەستوەردانێکی ڕاستەوخۆ لە پرۆسەی سیاسی لە عێراقدا نییە ئەوەی کە هەیە تەنها ئامۆژگارییە بەڵێ. بەڵام نکۆڵی لەوە ناکرێت لە ڕابردوودا لە پێکهێنانی حکومەتدا لە پرۆسەی سیاسی ئێرانییەکان و ئەمریکایەکانیش بە تایبەتی جگە لە وڵاتانی دیکە بەڵام بە تایبەتی ئێرانیەکان و ئەمریکایەکان ڕۆڵیان هەبووە چ گەرەنتیەک هەیە کە ئەمجارە ئێران دەستێوەردان لە دروستکردنی حکومەت لە عێراقدا نەکات؟ بە گوێرەی لێدوانی بەڕێز هادی عامری کەوا قسەی لەسەر ئەو کێشەیە کردووە، پرسیاریش لە پرسیارێکی لێکراوە گوتویەتی کەوا کۆماری ئیسلامی ئێران هیچ دەستوەردانێکی لە پرۆسەی سیاسی لە عێراقدا نەکردووە، هیچ فشارێکیش لەلایەن کۆماری ئیسلامییەوە نییە بۆ پێکهێنانی حکوومەت، ئەوان گوتویانە کەوا ئێمە پەیوەندیمان هەیە، ئەمە دەستوەردان نییە، گوماناوی نییە، ئەمە پەیوەندییەکی برایانەیە، پەیوەندییەکی دراوسێیەتییە، پەیوەندی هاوبەشە، بەرژەوەندی هاوبەشەوە، لە هەمان کاتدا ئەمریکییەکانیش بۆچوونی خۆیان هەیە سەبارەت بە پێکهێنانی حکوومەتی نوێی عێراق و ئەوانیش دەستوەردانیان هەیە، بۆیە ئێمە دەزانین دەستوەردانی ئەمریکییەکان زۆر دیارە، بەڵام ئایا دەکرێت کەوا ئێمە بتوانین چۆن گوێبیستی لایەنە دەرەکیەکان بین بۆیە من پێم وایە لایەنە دەرەکیەکان ملکەچی فشارە دەرەکیەکان نابن بەڵگەش ئەوەیە کەوا لایەنی سەدری و هەروەها دەوڵەتی یاسا هیچ پەیوەندیەکیان بە کۆماری ئیسلامی ئێرانەوە نییە بە هیچ شێوازێک هیچ کاریگەریکیان لەسەر ئەو دوو لایەنەوە نییە بەڕاستی ئەمە بەڵگەیە کە ئێمە دەتوانین بیڵێن چەند لایەنێک هەیە کە وا بە هیچ شێوەیەک پەیوەندیان لەگەڵ ئێرانەوە نییە و پەیوەندێکی هاوبەشیان هەیە بەڕاستی نەک پەیوەندێکی دەستوەردان ئەمە بەو مانایانە نایەت کە دەستوەردان هەیە یاخود دەستوەردانی ڕاستەخۆ لە نێوان هەردوو لایەندایە بۆیە من پێم وایەکەوە کۆماری ئیسلامی ئێران تەنها بەرژەوەندی عراقی دەوێت چونکە سەقامگیری عێراق سەقامگیری ئێرانە و سەقامگیری ناوچەکەیە بۆیە ئێمە با زۆر دەرنەڕۆین قسە لەسەر هەندێک بابەت بکەین کە پەیوەندی بە ئێمەوە هەیە ئێمە پەیوەند حکوومەتێکی عێراقیمان دەوێت لە ماڵی عراقی عراقەمەت لە ماڵی تەواوی عراقیەکەمت کە بەرژەوەندی تەواوی عراقیەکان بخوازێت بۆیە هەم دەبێت هەمووان ئەم ڕاستیە تێبگەن کەوا ئێمە چەشتومانە لە هەر لە ساڵی 2023ەوە تاوەکو ئێستا چەشتومانە بەڕاستی حکوومەتێکی ئەوتۆمان نەبووە کە خزمەتی عراقیەکان بکات و بە شێوەیەک بێت کەوا خزمەتی عراق بکات لە ڕووی ژێرخانەوە لە ڕووی چاکسازیەوە لە ڕووی ئاوەدانیەوە بە هیچ شێوەیەک هیچ پشکەش بە عراق گەلی عراقی نەکراوە بۆیە ئەمە ئەوەی کە هەبووە بەرژەوەندی کەسی بوو بەڕاستی بۆیە ئێمە دەبێت سەیری بەرژەوەندی عراق و هاوڵاتی عراقیەکان بکەین بەڕاستی بەڕاستی دەبێت سەیری بە بنیادنانی پەیوەندیەکان بکەین و دەستوەردانی دەرەکی ڕەت بکەینەوە ئەگەر هەبێت بەڕاستی ئەگەر ئەگەر هەیە دەبێت ئەم دەستوەردانە ڕەت بکەینەوە دەبێت بیوەستێنرێت ئەگەر لە هەر لایەنێکەوە بێت ئەمە خوازیاری ئەوەشین بەڕاستی. دکتۆر هەیثەم با هەمان پرسیار بە شێوازێکی تر لە جەنابت بکەم کاریگەری ئەمریکایەکان و ئێرانیەکان ئەمجارە چی دەبێت لەسەر پێکهێنانی حکوومەتدا نکۆڵی لەوە ناکرێت لە ڕابردوودا ڕۆڵیان هەبوو ئەمجارە چۆن دەبێت؟ نعم بالتأكيد هناك بێگومان دەستوەردان هەیە لەلایەن ئەمریکا و ئەمە شتێکی ڕوونە لە هەمان کاتدا و گوتاریان هەیە لەلایەن سەرۆکی ئەمریکاوە بایدن کەوە پاڵپشتی لە بەڕێز حکوومەتی کازمی دەکەن بۆ ویلایەتی دووەم لە هەمان کاتدا پاڵپشتی لە لایەنە سەرەکیەکان دەکەن لە شیعە لە سەدرەکان لە هەمان کاتدا ئەم دەستوەردانە ئێستا بۆتە بەهێزتر بووە لە دەستوەردانی ئێران پێش ساڵی 2021 ساڵی 2018 ساڵانی ڕابردوو پێشتر دوای شەهید بوونی قاسم سلەیمانی و عاجی ئەبوو مەهدی مهندس لایەن ئێرانیەکان دۆخە بڵێن لایەنە شیعەکان ئێستا گۆڕانکاریان بەسەر داهاتووە لە ڕووی دانوستانەوە ئەو کاتە ئەوان ئامۆژگاریان دەکردن و ئەمە دەبێتە سەرۆک وەزیرە ئەمە دەبێتە وەزیری نەوت ئەمە دەبێتە لەلایەنە شیعەک تەنانەت کاریگەری لەسەر سونەکانیش هەبوو بەڕاستی ئەمە شتێکی ڕوون بوو سەبارە بۆ من و بۆ تەواوی بیرانانی بەڕێژ و تەواوی بینەران بەڵام ئێستا ئێران هێزی ئێران لاواز بووە بۆتە 120 تا 30 لەسەر سیاسەتی عراقیدا حاسەتە هەفتای بۆ ئەمریکای بەڕاستی لە هەمان کاتدا بەڵام ئەمە بۆ مالانیەکەوە لایەنە شیعەکانی دیکەکەوە بوونی ئەمریکا ڕەت دەکەنەوە بەڕاستی کە ڕازی دەبن لەسەر هەموو ئەم ئەوەی کە ئەمریکا دەیڵێت بەڕاستی مەرج نییە لە ئەنجام دەکەوە ئەوەی عێراق کە ئەمریک دەستوەردان هەیە و گروپە چەکدارەکان و ئەوانەی کە دەشیانەوێت ناویان ناوەلایەکان دەیانەوێت کەەوە دەیانەوێت هەنجا ڕەت بکەنەوە چون هەنێکی دیکەشیان دەیانەوێت کام ئەمریکا بمێنەوە چونکە ئەوان مقاومە لە پێناو چی لە پێناو احتیلالە لە پێناو داگیرکاری ئەگەر ئەمریکا نەما ئەو کاتە ئێرانیش دەیەوێت ئێستا دەوێت ئەمریکا بمێنێتەوە لە عراق بمێنێتەوە بۆ ئەوەی کەەوە کاریگەری لەسەر پرۆسەی سیاسی عراق دروست بکات هەر کاتێک کەەوە ئەوەی لەسەر پرۆسەی سیاسی عراقدا دروست دەبێت لەم قۆناغەدا جیاوازی هەیە لە خسر قۆناغەکانی ڕابردوودا چونکە ئێمە ئێستا لە پەرلەمانی عێراقدا 220 دەم و چاوی نوێمان هەیە لە 329 پەرلەمانتاری 220 گۆڕانکاریان ئەمانە دەتوانن پرۆسی سیاسی بە هەمان شێوە گۆڕانکاری تێدا بکەن هەروەکو چۆن ڕێککەوتنیان لەسەر کردووە لەسەر سیستەمێکی نوێ بۆ عێراقدا سیستەمێکی نوێ لەسەر دادپەروەری لەسەر یەکسانی لەسەر جیاوازی نەکردن ئەمە کوردیە ئەمە عەرەبیە ئەمە مەسیحیە ئەمە مسلمانە ئێمە دەبێت لەسەر یەک ژان ناوی دابژین ئەویش کە نیشتیمانێکە ناوی عێراقە دەست دوور بکەینەوە لە ناکۆکیەکان و سیاسەکان و مەسەبیەکان بینیمان کە چی ڕوویدا لە چەند ساڵانی ڕابردوو ئەو فەوزا ئەمنیەی کە هەیە تەقینەوەکانی بەسرەمان بینی ئەمڕۆ لە هەمان کاتدا شەهیدەکانی پێشمەرگە لە کەرکوک ناوچەکانی کە دەبینی ڕۆژ بە ڕۆژ کێشەکان زیاتر دەبن و زیاتریش دەبن ئەگەر هاتوو حکوومەتی عێراق بە شێوەیەکی خێرا پێک چاودێرانی نەهێنرێت. سیاسی پێیان وایە هەرێمی کوردستان و پێگەی هەرێمی کوردستان ئەمجارەیان لە پێکهێنانی حکوومەتی عێراق زۆر کاریگەر دەبێت و بەبێ ڕەزامەندی هەرێمی کوردستان و سەرکردایەتی کوردستان حکومەت دروستکردن لە بەغدا ئەستەم دەبێت لە کاتێکدا کە کوردستان ئەو پێگە گرنگەی هەیە ئایا دەتوانێت جارێکی لەگەل لایەنە عێراقیەکان کێشە ناکۆکەکان چارەسەر بکات و ئەوانەی کە تاوەکو ئێستا لە نێوان هەرێمی کوردستان و حکوومەتی عێراقدا بە هەڵپەسێردراوی باون وەکو مادەی 140 لە دەستوری عێراقیدا وەکو ناوچە کێشە لەسەرەکان و بودجەی عێراق و هەموو ئەمانە چارەسەر بکات لەگەڵ حکوومەتی داهاتوو لە عێراقدا؟ ئێمە قسە لەسەر پارتی دەکەین بەلانی کەم پارتی دەستکەوتی زۆر گەورەی بەدەستهێناوە لەم هەڵبژاردنە لە ئێستا سێیەمی پرۆسی سیاسی لە عێراقدا لە ڕووی ژمارەی کورسیەوە ئەمەش بە هیچ شێوەیەک پێشتر بەدەستی نەهاتووە دەوزەرەوە تاوەکو ئێستا پارتی دانوستانکارێکی زۆر سەرەکیە بۆیە دانیشاندەکانی پارتی هەمویان دێنە لای لە شیعەوە لە سونەوە ئەوانەی براون ئەوان دۆڕاون دێنە لای بەڕێز سەرۆک بارزانی و برانی دیکەش لە سەرکرداتی پارتی چونکە بۆچی ئەمە پێیان وایە کەەوە داهاتووی پەیوەندەکان لەگەڵ کوردستان بە دیاریکراوی لەگەڵ هەولێر لە پێناو بنیادنانی عراقێکی یەکگرتووە فیدرالی بێت لە سیستەمەکە یاخود دیموکراتی یان ئیتحادی بێت کە دەبێت موافقە ڕەزامەندی لە هەولێرەوە بێت چونکە ئێستا هەولێر تەرازۆکێ بەڕاستی زیاترە لە یەکەکە بەڕاستی بۆیە پەیوەندیەکان پەیوەندیی بەهێز شیعی کوردی هەیە بیرت نەچێ ئەی ڕۆژانی چیا ڕۆژانی شۆڕشگێری دژی دیکتاتۆریەت کاوان بەیەکەوە بوون تێکۆشەر بوون بەیەکەوە بوون پێش هەمویان پێشۆرگە بوون بەیەکەوە نوێژیان دەکرد دژی دیکتاتۆریەت هیچ جیاوازێکیان لە نێواندا نەبوو تەنانەت لە ڕووی شۆڕشگەریشەوە بۆیە ئێستا زۆر ئاساناکە ڕێککەون دەرفەتێکی زێڕین هەیە بۆ سەرکەوتن لە پێناو گەلی کوردستان لەم قۆناغەدا لامان کاتدا دەرفەتێکی زێڕینیشە بۆ گەلی عەربی. لە پێناو لایەنەکاندا و خوازیارین کەوا ئێمە دوور بکەوینەوە لە تەواوی کێشەکان و مشتومڕەکان لە هەندێک لە لایەنەکانەوە لە شرۆڤەکارانەوە کە هەندێک لە هەندێک لایەنی سیاسین بۆ ئەوەی لە پێناو دەستکەوتێکی دیکەدا قسە دەکەن نەک لە پێناو بەرژەوەندی گەلەکەیان. محەممەد کەحلاوی ئاگاداری کە ئەمڕۆ بەشێک لە سیاسیەکانی عێراق سەردانی هەولێریان کردووە و سەرۆک بارزانیان بینیەوە هەروەها بەڕێز سەرۆکی پەرلەمانی عێراقیش لێرە بووە پێت وایە ڕۆڵی سوننەکان لە پێکهێنانی حکومەتدا چی دەبێت بە تایبەتی ئەوەی کە ئەمڕۆ بەو وەفدە گەورەیە هاتوون بۆ هەرێمی کوردستان؟ بەڵێ برای بەڕێز سەبارەت بە پێکهاتەی سوننی پێکهاتەیەکی زۆر سەرەکیە لە پرۆسەی سیاسی و لە عێراقدا نەک تەنها لە پرۆسەی سیاسی لە عێراقدا ئەوان بەشێکن بەشێکی پێکهاتەیەکی تەواوکراون بۆ تەواوی عێراقدا کە ناکرێت دەستبەرداریان بین لایەن سوننی لە تەواوی دۆخەکاندا ئەوان دوور نین لە پرۆسەی سیاسی بە دەڕاستی، چونکە ئەوان بەشدارن لەم پرۆسەیەدا، کاریگەریان هەیە و ئامادەگیان لە پرۆسەی سیاسیدا هەیە، بۆیە کاتێک دەچنە هەرێمی کوردستان و قسە لەگەڵ سەرۆک مەسعود بارزانی دەکەن، قسە لەگەڵ بەرپرسانی دیکە دەکەن لە هەرێمی کوردستان، ئەمان ئەمە شتێکی نامۆ نییە بەڕاستی کاتێک دەچنە ئەو ناوچانەوە، ئەوان ڕۆڵەکانی عێراقن، لە باکوور بن، لە باشوور بن، داخۆ لە هەر ناوچەیەکی دیکە بن ئێمە ئەمە شتێکی نامۆ نییە بەڕاستی ئەم گفت و جۆرە گفتوگۆیانە شتێکی دوور نییە ئەمە بەشێکە لە پرۆسی سیاسی عراقیدا بەشێکە لە گفتوگۆکانی لە پێکاتەکان کە دەبێ هەمووان بە یەکەوە گفتوگۆ بکەن لە پێناو حکوومەتی داهاتووی عراقدا و و کاریگەریان هەبێت لە پرۆسەی سیاسی و پێکهێنانی حکوومەتی داهاتووی عراقدا ئەو هەروەها بەڕێز حەلبوسی سەرۆکی پەرلەمان بوو کەواتە ئەو لە دەسەڵاتی پەرلەمانی لەدەست بووە و کە پێکاتێکی سەرەکیشە لە هەمان کاتدا بۆیە ئێمە ناڵێن کەەوە شتێکی گوماناویە ئەمە شتێکی زۆر ئاساییە ئێمە ناکۆکیمان ناوێت نامانەوێت کەەوە هەندێک شت لە دەوخی دەرەوەدا بێت بۆیە کاتێک دەستنە هەرێمی کوردستان ئەمە بۆ لێک تێگەیشتنە لێک تێگەیشتنیش پێویستە لێک تێگەیشتن لەگەڵ برانی کورد دەکەن بۆ ئەوەی کەەوە ئەمە شتێکی باشە شتێکی خراپ نییە تەنانەت ئەگەر بێنم بێنە بەغدا و بێنە بەشەکانی باشووریشم بۆ ئەوەی کە هەمووان یەک بگرن بۆ ئەوەی بۆچوونەکانیان یەک بگرن و و دۆخی گوتاری عێراق یەکگرتوو بێت هەروەکو چۆن بەڕێز هەیسەم گوتی ئەوەیە کە ئێمە لەگەڵی دەیڵێ ئێمە قسە لەسەر ناکۆکی ناکەین قسە لەسەر پەراوێزخنی لایەنێک ناکەین لە پێناو بەرژەوەندێکی دیاریکراودا ئەمە پرۆسەیەکە بەردەوامە لەسەر بنەمای دێموکراسی لەسەر بنەمای دەوڵەتی بنەمای دەوڵەت بوون و تەواوکاری دەوڵەتی بۆ ئەوەی کەوا خزمەتی هاوڵاتیان بکەین بۆیە مکە پێکاتەی سونی کاتێک دەچێتە باکوور دەچێت هەرێمی کوردستان بەڕاستی شتێکی نامۆ نییە چونکە ئەوانیش ڕۆڵەی ئێمەن هەمووان ڕۆڵەی یەکترن شتێکی نامۆ نییە هەمووان خەڵکی یەک ناوچەن یەک وڵاتن ئاماش بابەتەکە بابەتی لێک تێگەیشتنە بابەتی یەخستنی گوتارە شتێکی ئەوتۆ نییە بەڕاستی یەخستنی خواستەکانە بۆ ڕازیکردنی جەماوەر کە ئەم سیاسیانەی هەڵبژاردووە کەوا حکوومەت لە داهاتوودا پێک دەهێنن بۆیە من پێم وایە کەوا دەبێت لایەنەکان ڕێک بکەون بۆ ئەوەی کەوا لەگەڵ کوتلەی گەورە پێک بهێنن کاوی شیعەیە کە ئەوانن حکوومەت پێک دێن ئەگەر هاتوو حکوومەتیش پێک بێنن ئاما ئەو کاتە پێم وایە کە شتێکی ڕێککەوتنە لە نێوان لایەنەکاندا بەڵام ئەگەر هات و تەوافقی بێت تەوافقیش لە هەمان کاتدا شتێکی باشە ئەگەر لە نێوان کورد و سونە و شیعە بێت ئەمەش تەوافقیە سازانە ئێمە لەسەری ڕاهاتوین هەر ساڵ 2023ەوە شتێکی نامۆ نییە شتێکی نوێ نییە بەڕاستی تەوافقی سازان. بەڵێ دکتۆر هەیثەم زۆر جار کە دەگەینە بەردەم پێکهێنانی حکومەت باس لەوە دەکرێت ئێمە هەموومان عێراقین سوننە و شیعە و کورد و هەموو پێکهاتەکانی دیکە هەموو یەک چارەنووسمان هەیە لەم وڵاتەدا بەڵام کاتێک دەگاتە سەر ماف خەڵک لە هەرێمی کوردستان پێیوایە مافەکانی زەوت کراوە لە بەغدا خەڵک پێیوایە حکومەتی عێراقی بە یەکسانی بە چاوێکی یەکسان سەیری هەرێمی کوردستان ناکە سەیری جێبەجێکردنی چەندین مادەی دەستوری دەکەین کە تاوەکو ئێستا کە بە هەڵپێسەردراوی ماوەتەوە لایەنە عێراقیەکان پێداگرن لەوەی کە جێبەجێ نەکرێت باس لە بودجە دەکەین باس لە پێگەی هەرێمی کوردستان دەکەین باس لە چەندین شت دەکەین کە لە ناو ئەم عێراقەدا هەیە هەرێمی کوردستان پەراوێز خراوە. پێت وایە ئەمجارەش ئەم شتە ڕوودەدا یان لە چەند ساڵی داهاتووشدا هەر ئاوا دەبێت مافەکانی هەرێمی کوردستان پێشێل دەکرێت لەلایەن حکومەتەکانی بەغداوە؟ ئەمە پرسیارە زۆر زیرەکانەی و زۆر گرنگە بە تایبەت لەم قۆناغە جومگەیە لە پرۆسەی سیاسی عراقیدا پرسیارێکی زۆر گرنگە بۆ بنیادانی پرۆسەی سیاسی کە ئێمە یەکگرتوو بکات وەکو کورد و عەرەب و لایەنەکانی دیکە و شیعە و سوننە و ببورە لە نازناوەکە گوتم ئێمە خوازیارین کەوا بینیومانە لە تەواوی کەناڵەکان و لە تەواوی چاوپێکەوتنەکان و تەواوی دانیشتەکاندا لە پەرلەمانی عێراقدا کەواتە گفتوگۆ و مشتومڕ و جەدەل هەبووە سەبارەت بە ئەوەی کە هەرێمی کوردستان پێویستێتی بۆ پەرلەمانی کامە گەلی عراقیە گەلی کورد گەلی عراقیە بەڕاستی جیاوازی نییە بەڵام هەندێک خاڵی لاوازی هەیە ئێمە لە هەرێمی کوردستان دەکەویش بریتە لە کە پێویستی بە دانوستانی ئەوە هەیە زمانی عەرەبی بە باشی بزانن و لەگەڵ کۆمەڵگەی عراقی پەیوەندیان هەبێت چونکە ئەوەی کەوا بەرگری لە تۆ دەکات لەم وڵاتەدا ئەوانەی کە ئەوانن کەوا شارەزان هەبێت بۆچی کورد ئێستا موچەی دوا دەکەوێت هۆکارەکە پەرلەمانتارە و ناکۆکی سیاسەکانن کە لە بەغداد کە ئێمە نەمانتوانیوە لە ساڵی 2004 تاوەکو ئێستا ئەم کێشانە چارەسەر بکەین بەڕاستی بۆیە ئێمە کە ئێستا پەرلەمانێکی نوێمان هەیە حکوومەتێکی نوێمان هەیە پەیوەندێکی نوێمان هەیە پەیوەندەکان لە نێوان بەڕێز سەدر و بەڕێز سەرۆک مەسعود بارزانی و برایانی دیکە لە زۆر زۆر باشە بەڕاستی پەیوەندیانە کە دەکرێت لێک تێگەیشتن هەبێت لەگەڵ لایەنەکاندا سنی بێ یاخۆ شیعەکاندا بۆیە ئێمە ئێستا ئێمە وەکو پارتی وەکو لایەنەکانی وەکو لایەنی سائیرون لەگەڵ تەقەدوم دەکرێت ببینە یەک دەنگ یەک پاڵپشت لە پێناو دەستکەوتەکانی هەرێمی کوردستان و دەستکەوتەکانی پێکاتەکانی دیکەش لە هەمان کاتدا پێکاتەکانی دیکەش پێویستیان بە مافە کە بەرەسە نەهێناوە بەڕاستی بەڵام ئێمە لە یەک وڵاتدا دەژین کە سیستەمەکەی دیموکراسیە دەبێت ڕێز لەو دەستکەوتانە بگرین و ڕێز لەوانە بگرین کە مافیان هەیە بەڕاستی. محەمەد کەحلاوی لە بەغدا لەگەڵم بووی، زۆر سوپاس بۆ سەرنج و تێبینیەکانت، هەروەها بەڕێز دکتۆر هەیثەم المەیاحی ڕاوێژکاری پێشووی هادی عامڕی و ئەندامی ئێستای پارتی دیموکراتی کوردستان و یەکێک لە کەسایەتیە دیارەکان لە هەرێمی کوردستان کە ئێستا دەژیت لەگەڵم بوو لە ستۆدیۆ زۆر سوپاس دەکەین. ئێوە شەوتان شاد بێ و خواتان لەگەڵ.